قساکەین لەسەر چۆن ڕێکخستنەوەی داهات و هەروەها خەرجی لە نێو خێزانی کوردیدا بەپێی ئەوەی کە لە ئێستا بێگومان نەزانن لە ڕووی داراییەوە لانەیە لە بارودۆخێکی باشان نەبین هەر بۆیە چۆن خێزانەکان بتوانن بەپێی ئەم بارودۆخە با بڵێن خەرجیەکانی خۆیان ڕێک بخەن. بۆەوەی کە لەسەر ئەم بابەتەش بدوێ میوانداری زۆر بە ڕێز دکتۆر کامەران قادرمان کردو کە بە ڕێزیان پسپۆڕی دارایی و ئابووری. دکتۆر کامەران سڵاوی لەبێ بەخێر بیت. بانی باش زۆر بەخێر زۆر سپاس بەخێر یانی بە ڕێزی شت باش. دکتۆر بێگومان ئەزانین بارودۆخەکان بە شێوەیەکە کە گوشاری خستووەتە سەر ئەندامانی زۆرێک لە خێزانەکان و وای کردووە کە بۆ نمونە کۆمەڵێک لە خەرجیەکانیان کەم بکەنەوە بەڵام لە کۆتاییشدا ئەبینیت هێشتا هەر ئەڵێن لەوانەیە فریان نەکەون یاخود بۆ نمونە هەشتا نیانتوانی بە کۆمەڵێک لە پێداویستیە سەرەکیەکانیان دابین بکەن. پێم خۆشە لەماوە جەنابەت دەست پێ بکەیت کە ئەم بارودۆخە بەتایبەت نوێترین هەواڵ کە پەیوەندی بە دۆلار و بەرزبوونەوەی نرخی دۆلار لە بەرامبەر دیناراها هەیە، ئەمە چۆن کاریگەری لەسەر خێزانەکان و لەسەر باڵای خەرجیەکان دروست کردووە؟ سپاسانەکەم دەستان خۆش بێ بم بەرنمەیە بەڕاستی پێشوی کە ئێمە باسی خەرجەکان بکەین ئەوێ باسی داهاتەکان بکەین ئێمە باسی ئەوە ناکەین هۆکاری چیە قەیرانی داهرایی بۆوای لێ هاتووە و ئێمە باسی ئەو تەفاسیلە نەکەین باسی ئەو تەفاسیلەکەین کاریگەری ئەو قەیرانە لەسەر هاوڵاتیان و چۆن خەرجەکانی خۆیان ڕێکخەنەوەکو بە ڕێزە وتێ تەمان ئێمە ئەگەر تەمان خێزانەکان بزانن کە شەش مانگ ساڵێک تر چی ڕوئات یعنی بەرنمەیەکی تریان ئەبێ بەڵام مشکلەکەیان ئەوەیە کە نازان ساڵێک تر چی ڕوئا لە ڕووی ئابووریەوە من تەمان باسیەکەم ساڵێک تر چی ڕوایە وڵین لە بەرنمەیە بەڕاستی تشکین خسەرەوەی ساڵی 2021 چی ڕوایە بۆی تۆ لەسەر ئەساسەوەی کە ڕوئات خەرجەکانی خۆ ڕێکخەیتەوە تەمان پێشەوەی بچینە ناو تەفاسیلی خەرجەکان کە عایلەیەک خەرجەکانی خۆی مەسەلەن بەڕێوە ئەبات ئەبێ باسی ئەوە بکەین لە باشترین حاڵەدا حتا ئەگەر ساڵی 2021 دوانزە مانگ مەعاش بدرێت بە فولی مەعاش بدرێت بەبێ دواکەوتن وە بەبێ لێبڕین هشتا تو لسا 21 سالی 2019 ورا گریت لسا هشتا 70 سالی 2019 بو لبريت قدرتي شرائي او باريك تو ودي اجريت مثلا دينار عراقيه لسا قيمتي اقصتها زار فيها قيمتي 70000 باريه اما هيج اما بابلين لسا 21 لي بوتو بغي شي بغي برز بنوي نرخي دولار ولا بري نرخي دولار برجي لسا 20 لسا 21 برز بوتو كي خلق بيلا برز بوتو بس راسك دولار برز بوتو قدرت شرائي فاري خمان دابزيوا كقدرت شرائي فاري خوتا خمان دابزي كواتا اوسط هزاري كا اما بار بي مامو 79000 امصالا كواتا لباشترين حالته اما الرؤيه اما خالين بلام خانه کتر هەیە کە ئێمە بەڕاستی لە بریکە کورتێنانێکی زۆر زۆر هەیە لە بودجەی عراق و لە بودجەی کوردستانی شکواتە بەتەواتی ناتوانن بەتاوەتی کوردستان ناتوانن معاش بەتەواتی بە یا بە 35 ڕۆژ جارێک یا بە 45 ڕۆژ یان مثلا لە سا 21 ئەگە بە 30 ڕۆژ جارێک بێت لە سا 21 تری لێ ئەبڕێت کاوکات لە سا 42 کەواتە تۆ ئەبێ بزانی خێزانەکان ئەبێ بزانن کە لە سا 42 داهات یانە لە سا 50 داهات یان لەدەستداوە ساڵی یعنی بەگشتی 2021 تۆ زەبارودۆخ باش نابێت 2021 تەوانی ئێستا لەوانەیە بڵێن باشە بەس بۆ مەعاشخۆر باش نابێت نەخێر بۆ وانی تریش باش نابێت بۆ لە بەرێکە مەعاشخۆر پارەی هەبێت خوازە سە شتومەك زۆرە بێ ئەو کەسانی کە شتومەکە فرشن لە بازارە ئەوانیش قازانجیان زۆرە بێ بەڵام ئەوانیش کە شتومەکیان کەم فرشت واتە قازانجیان کەم ببێتەوە ئەوانیش بەڕاستی ئەوانش قازانجەکە ببێتەوە بەڵام داهات لە یەکێک بۆ یەکێکی تر ئەگۆڕێ مەسەڵەن قەیرانە کە تەسیر دێگا یەکێک لەوانەیە کەم لە سا 20 داهاتێکی لە دەزەوێت یەکێک لەوانە لە سا چل باشە ئێستا کەواتە زانیمان کە ئێستا تۆ ئەم ساڵ بڕێک پارەوە بەدەستەوە ئابێ وەکو ساڵی 2019 نابێت چکە وتو کوتم لە باشترین حاڵەتە تۆ پارەوە بەدەست نابێت کەواتە خەڵک چی بکا باشە چۆن نەفەقاتی خۆی ڕێک خەڵە ساڵی 2021 چۆن وای لێکا کە قەرزار نەبێت ئەو کەسانی کە تا ئێستا قیستیان نەکردووە مەسەلەن قیست بۆ ئافافی ناوماڵ و مەسەلەن قیست بۆ شوقەمانە ئەمە بەڕاستی قۆناغێکی باشە و ئەتوان بەم شێوەی کە من ئێڵێم خەرجەکانیان ڕێکەنەوە ئەبێ سلعەکان بکەن بە دوو بەشەوە ئاراسەی ئەو شتومەکانە با بڵێن ببورن ئاراسەی ئەو شتومەکانە مجموعەی شتومەکەیە کە ناتوانین دەستبەرداریان بیت وەکو مەسەلەن خواردن کەلوپەلی خۆراک بڵێن ئەو خواردن ئەو بەرەوبوومانەی کە خۆراکین وەکو ئەو بەرەوبوومانەی کە ڕەبتی هەیە بە مناڵەوە مەسەلەن وەکو شیری مناڵ ناتوانین دەستبەرداری بیانی شتێک نییە بڵێن بەدیلی هەبێت بەس ئەتوانین دەستبەرداری ئافاسی ناوماڵ بیت دەستبەرداری هەنێ شتی لۆکژەری بیکە شتی پەیوەندی هەیە بە چیەوە پەیوەندی هەیە بە
استایل و جوانی و امشتان ها کنفا کن برو امی که بای خوش منوع بو که زور جر اینگاری بپی ورز و بپی ججنکان و بزبط ایساو نما بله لوانه لججنانه لنوروزه او قوتی جاران نبه لوم کرسمسه یا او هزی جاران نبه بتوانی مالک و برانزینی تو براسی به لاستاو اقتصادی بکی اقتصادی چوب که واتا او نفقاتانی که زور ضروری ابه ستوپی بیم که واسی نبینی بس او نفقاتانی که ضروری ناتوانی واسی نبینی که واتا لپناو چیا تو ابه او نفقاتانی کم که تو نگ لپناو ای که لوانه تو پارت کم تدست که لپناو ای که تو سیوینی بکی اگر لحالت که استثنائی رویا او سیوینی که ایکید او سیوینی او بلین او پارانی بحساب بتماوی بی با آفاسی ناو مالیا هشتا که ضروری نیا داینه بور بر بنای قیران کن بوی که بی بوش تو مکانی که زور ضرورن تو اکری رجل رجان تا رادی که زور پاریش تا ضرور زور ضرور کن نه بس پاریش تا ضرور کن پیانه یعنی شتی واب پوسیبل زور باشه دکتر با باسی چی وابکی نم بارو دوخه کتو پره که بسر هرمی کردستانه با گشتی هات نرخی دراو کن گران کاری چی زوری با خوی و بینی اصا بی متمانی یک لای خلق درست با یعنی اصا اتگر سرنج بی مولکان بازار دوکانکان زور کم خلق بینی یعنی پرسیاره که با چی اله من نتوانم شتاب کردم چکله برای نرخکی زور زور برز باتو یعنی تو اگر لخیزانه که بی جنومی دکه پلانی هنه با مانگه که خواهن بپی او براپاری که هیانه و معاملی لکلا کن دابش کردنی با خرچی کن دابش کردنی با مندال دابش کردنی با کرینش تو مکه کن بلام استا امانه تیک چون پلانانه ام بیم اتمانه یه لای خلق دروز بو آیا کاتیا یا خود اما حد بر دوام بیت بله طبعا او عبوری لا سيستمي لا لتصرفات ابري سلوكي مسلك او كبيلن سلوكي بكاربر بلين تصرفي بكاربر يك عادتي كازانيش لجانك رو اكثر اوسط حتى اگر بارش بيو جاري اوسط الله برتام رو باب زام او تشير بالضبط اسم حالته وايلاتو ام مثلا ام مسائلي خواص لسر بتابتي او سلعاني كبلين جلو برجو مثلا ويك خواردني غير خواردني غير براسي وشوي كي زورتون كم بوتو يعني زور زور دابزي خواص لسري و بي بازاري كي زور زورتون لو بارانه هي طبعا بو اما حالتك اعتيادي لها مو ابو ديك الرؤيه طبعا اما النظري سلوكي مستهلك معنى نظر بلين تيوري سلوشی بکار بل لابوری همانه باسی اما هم تفاصیل هانه که کبوچی لو کاتانه هن رؤیت و ایما اتوانیم بلین لم کاته که ایسا بی بازاره که تون رویاوه اما مسئله کاتیه بلام که کاتک بازار پیا عبیت و مثلا خوازه سشتو مکنگ هن رویا با راده جاران نابیت به هیچ شبه رادی جانا نمی بودم او مادام اصلا گشتی نرخکان برز به تو اما لعبوری اشتک من هی علاقه که پیچوانه هی لنوان خواست تو نرخ حتی نرخ بس به تو خواست کمه به تو شتی که اعتیادیه حتی نرخ برز به تو خواست کمه به تو بلام اما بیر من نشد ابه هشتا دیسان او چی بکن جای کن او مثلا بودم خواست لسر شکر و برنج و ارد و مهنه نرخیش برز به تو خواست کم نه به تو کمیش به تو برشکی زور زور کمه به تو بلام بودم اونه عطرگی ها جلو برگی برند و آنه که کاتک نرخی بودم نه لده هزار و بیه بیس هزار لوانه خواست لست صد عدد لو دانه بیه بسی دانه یعنی با راده برز به تو لبرای که نظریات عبوری تحدیدی که باسی که براسی ام بیه بازاری که استاه نخیر ام بیه بازاری موقتا بلام حتی چاکش به تو دوی سر چوارمانگ تو که اکونومیک عبوری ستیبل بیر جیجی رو بیر او که ایتر اعتیادی بشوی او قوت شرائی که خلق ایتی خواز لسش دومک دروس بیتوا بلان بو رادی سالانی پیشونه طبعا چون که لبری که تو هر پیشوی که معاش کور بیتوا لصابی سکل ابراب وی وی کچی وی قدرت شرای پاری عراقی کم بوتوا زور باشه دکتر هیوایی کش لگلی خلکا هیا هیوایی هم ببرز بونوی نرخی نوتا ام هیوایی تا چند راستا لروی عبوری و راستا که زور بداخو کم سیا کم رازنیه اسا پیتان علم بوچی رازنیه لبرای که کاتک نرخ بابلین اچتا 70 دلار 80 دلار سببی رئیسی تا بازی نرخ نو 2014 چی بو اما یک اسم باسی کم کاتک نو جسته 70 دلار 80 دلار 90 دلار پروداکشنی امریکا برمنانی امریکا زیاد کرد که برمنانی ز امریکا زیاد کرد وقت عرضی نقص خصنا روی نود زیاد کرد که خصنا روی نود زیاد دیسان و نود دعوت تو وقت بوچی ل شغلی امریکا او برده که ایتون نو ل امریکا ویکن بنود بوچی ل 70 80 لبرای که کل فی برمنانی ل سروچ لواه هنی حق لی ل صنوی بسپنج و هنی حق لی ل سروچ لواه اول لسلو پنجاه ناتوان برهمی بن قازانش کمیه بس کبو به هشتا قازانش چیز زوریه و اصلا دیسان و برهمیان که برهمی یعنی هنا خصنا روی طبعا حتی خصنا روی زیاده نرخ دعوا زی خصنا روی نود زیاده مثلا لباتوی که جهان نود میلیون برهمی نود برهمی نه صد میلیون برهمی نود برهمی نه او که نرخ دعوا زی تو یه تو صد شست و اتر رگریک معنیه که نود شلی امریکا کنال نرخی نود برز بیته باشه دکتر اگر باسی که عبوری بکن و عبوری بکشتی عمل ناو کامل گه اگر باسی که خیزان بکن یعنی خیزان پلانی چی بید بو اوی که ایتر لیترو هنگاوکانی بشیواز اگر معمالی لکلاب که که کوتی نقیرانی چی قولتروا
بتوانین بە شێوەیەکی باش کاریگەری زۆر خراپ بەجێنێڵێ لەسەرمان. پێویستە چۆن ئەو بڕەپارەی کە هەیەتی بۆ خۆی بە شێوازێکی باشتر سەرفی کات یاخود بتوانێت دەستی پێوە بگرێت کە خۆمان وە باسیەکەین. ئەمە چەند گرنگە بتوانین کە پلانمان هەبێ بۆ داهاتوو؟ تەوان ئێسامی کە دەربارەی خێزان من مەسەلەن شیکاری بوو ئەکەم بۆ حکومەتیش ڕاستە. مەسەلەن کە تۆ کاتێکە لە کاتی نەوت بەرزیە یا لە کاتێک کە داهاتێکی زۆر هەیە خۆ ناکرێت و ئەو نەفەق هەمووی بکە بە نەفەقات و بۆ لەگژەری خۆ بەکاری بۆ بابەتی مەسەلەن خۆشی خۆ بەکاری بێنی کە ئەو سلاحانە زۆر زۆر زەڕوون لەو سەردەمانەیە بێت بەشێکی لەو پاشەکە بێت چونکە بە لابووری هەڵێت داخل یەکسانە بە چی؟ یەکسانە بە کەنسەمپشن زاید چی سەیڤین یعنی ئیستهلاک یعنی بەکاربردن زاید ئەوەی کە پاشەکەوت تێگەیواتە تۆ ئەچێ بۆ دوو بەش مەسەکە تۆ سەد دۆلار هەبێ هەشتا ئەچێ بۆ بەکاربردن بۆ ژیانی خۆ بەکارێنێ بیست دۆلار چێ بۆ سەیڤین ئەم سەیڤینە بێ بە سەمەر هەبێ ئیلا لێک حاڵەتەنە بێ لەم قۆناغەیانە بێ چکە لەم قۆناغەی هەنێ کە عایلەیە ناتوانێ هەمووی بەرێ بۆ بەکاربردن ئەنجا خۆراک ئەتوانێت خۆراکانەکەم بۆ خۆی دابین کە لەبەرەوە ناتوانێت سەیڤین کە بەڵام لە سەردەمەک لە سەردەمانەکانە ئەیتوانی و تۆ دائیم ئەبێ پلانە بێ ئێستاش عایلە هەیە مەسەڵەن ئەتوانێت سەیڤین بکات مەسەڵەن ژمارەیەکی عایلەی زۆر زۆرمان هەیە مەسەلەن ئەتوانێت سەیڤین بکات بەڵام ئێستا مەگەر ئیتر کە قەیرانەکە ڕووی تێکردو تۆزە دەست پێوە بگرێ و خوازدە سەشتەکان زۆرش نەکرێت ئەمانە لەو حاڵەتەیە ئەتوانێت بەڵام ئەمە ڕاست پێ بڵام ئەبێ پێشتر پلانی پێشتر پلانی بۆ دانرابێ ئەگەر ئەو خێزانە بەڕاستی پێشتر پلانی بۆ ئەوە دانە نابێت کە پاشەکەوت بکات ئێستا فریای پاشەکەوت بە هیچ شێوێک ناکەوێت کە واتە تۆ ئەگەر هاتینەوە سەردەمی مەسەلەن ئەوی کە پێڵێن فراژوو بوون یا ئەوەی پێڵێن گەشە و ئەوانە تۆ نابێ هەموو سەرچاوی داهاتەکانی کە دەستی کەوت هەمووی سەرفکە ئیلا بێ بەشێکی بچێت بۆ پاشەکەوت بەڕاستی زۆر باشە. یەکێک لە ڕێگەکانیش دکتۆر پێم وابێ ئەتوانێ ئەوە بێ بۆ نمونە کەسانێک کرێچین بە دۆلار ماڵیان کرێ کردووە هەوڵبن بە دینار ڕێبکەون یاخود بۆ نمونە ماڵێک هەرچەند زستانیشە بەڵام بە دینار کرێکن یاخود بۆ نمونە ئەگەر قستیان هەیە لەو شوێنانە قست بێنن کە بە دینارە. ڕاستە تۆمان ئێمە يعني خلكانك يزور هي ساقسي على سره طبعا يا قسي خانوه شوقيه يعني قستي افاسي نوع مال براسي او شلون انا بالنسبه افاسي مال بيشيك بدينار دسي انا قال لي بسلعي او شتمك اللي دروا يد بدولار يد كامرا خوي ناخذ يعني صاحبي دكان صاحبي او بلين بيشانغايا ك بلين سلاجه يا مجمد هاج بابتي كتر بي فلوس خوي ناخذ او ريسكا وك كبد دينار لي ورغيت وبدينار ايش لي ورغيت ابويش كانت او بدولار اما يعني اشتكي زوز مستحيله مسائلي قیست و شتی واش مسائلی مثلا شوقەکانیش ئەوانە بەڕاستی لە ڕووبەڕوونەکی سەختە ئەبن ساڵی 2021 و 2022 هەتا 2025 ئەمە زۆر زۆر ئەبێ ئەوان پلانی ئەو خێزانانە پلانێکی وادا بنێن کە بتوانن یان قیستەکانیان کەم کەنەوە و مشکلە نیە بۆ درێژخایەن مەسەلەن لە باتیکە بە 5 ساڵ قیستەکەی تەواو بێ بە 10 ساڵ تەواو بێ بەس ئەوەیە بەشێک لە قیستەکەی نیوەی قیستەکەی بات بڵێن تا بڵێن بتوانێت سەیتەرە بەسەر وەزعەکە یا بکات مەسائلی ئەوەی کە بڵێ وەڵام من بچم لە شوێنێک بیێنم کە بە دینار بێت بەڕاستی زۆر زۆر قورسە لەم کاتەیە و لە پێشوشە قورس بووە کە شوێنێکە دەستکەوێت کە قیست بە دینار بێت و بە دیناریش بات وەکو وتم هەر ئیشکێنێتەوە بە دۆلار لەبەرەوە بۆ لەبەرەوە کە ئێمە وڵاتێک نین ئەو سلعانە بەرهەمبێنین و بە دینار بیفرۆشین هەموو ئەو شتومەکانەی کە هەیە لە دەرەوەی وڵاتەوە. باشە دکتۆر ئێستا زۆر دیاردە ئەبینی ئەچیتە دوکانێکەوە پێداویستیەکانە کڕی سێرەکەی ئەوەی کە تۆ کڕیتە ئەمڕۆ بە 10,000 بووە ئێستا کاچی کڕی پێتەڵێ بە 15,000 یعنی پرسیار لای خاوڵاتی دروستە بێ هەڵێ خۆ تۆ ئێستا نەو کڕی و ئەم کەلوپەلانە ئەم کەلوپەلانە لەو کاتەیە کڕیتە کە دۆلار بە 120 بووە بۆ ئێستا بە منیەی بەوەدە ئایا ئەمە چی ئەم گۆڕانکاری ئابوریە؟ بەڵێ تەمان ئێستا ئەمەش لە ڕووی ئابوریە تەحلیل دەکەین تەمان ئێمە با لە ڕوانگەی ئەو کەسەوە تەماشای بکەین کە شتەکە ئەفرۆشێت لە ڕوانگەی ئەو کەسەی کە ئەیکڕێت لە ڕوانگەی ئەو کەسەوە کە ئیکڕێت ئەم 100,000 کە پێیەتی هەر حسابی 100,000 هەفتەی لەمە پێشی بگا کاکە ئەو 100,000 ئەو 100,000 نیە ئەم 100,000 قدرەتی شرعی لەدەزاوە لە 120 قدرەتی شرعی لەدەزاوە ئەمە لە ڕوانگەی ئەو کەسەی کە ئەیکڕێت لە ڕوانگەی ئەو کەسەی کە فرۆشێت ئەڵێ باشە من ئەمە شیام هەیە ئێستا بچم بیکڕم یعنی خۆ تەمان ئەمە کە تەواو ئەیفرۆشێت سودانی ترێنێ ئێستا بچێ بیکڕێ بەچەند ئەیکڕێت بە سعرێکی زۆر زۆر گرانتر ئەیکڕێت لەبەرەوە ئەڵێ ناتوانم بیفرۆشم مەسەلەن بۆ نمونە ئەگەر شتێک باهی گەڵایەک بێ بۆ نمونە باهی 100,000 باهی 120,000 بێ ئەم کەسە شتێکی پێ مەسەلەن فرۆشارەکە شتێکی پێ باهی 120,000 واتە باهی گەڵایەکە گەڵایەکی پیاوە کاتی خۆی کەس باهی 120,000 ئێستا ئەگەر بیکڕێت دەبێ بیکڕێت بە 145 چکە گەڵا بۆ بە 145 ئەبێ بیکڕێت بە 145 لەبەرەوە ئەم بە 130 بیە ئەبێ 15,000 زیاتر بکە خۆی کڕێتەوە لەبەرەوە ئەو شتە ناکە لە ڕووی ئابوریەوە نا بەلایانی کەمە ئیفرۆشە بە 145 و ئەچێ بە 145 کڕێتەوە ئەوەش ناکات ئیفرۆشە بە 150 و ئەنجا ئەچێ بە 145 کڕێتەوە چکە زانێ ئەمەی کە فرۆش دەبێ بچێ بیکڕێتەوە بە 145 لە 100 ملیۆن یعنی ئەوە شتێکی تیانی نیە لەبەرەوە ئەڵێ بۆ من ئەمە بفرۆشم بە 100
بەونە منە 120 چگال لە 120 تا کە من چوم بە 145 کڕیمەوە ئێستا یعنی 25000 زەرگەم لەبەرەوە کاتێک ئەم 120000 وەرەگرێت ئەو 120000 کە فرۆشارەکە بڵێن وەری ئەگرێت ئەو 120000 نییە کە هەفتەی لەمە پێش بوو ئەم 120000 کە وەرەگرێت لە 121 قیمەتەکە لە دەست داوە کەواتە ئەم 120000 قیمەتی نەماوە ناتوانێت هەمان شتی پێ بکڕێتەوە لەبەرەوە ئەتوانم بڵێم یعنی حتی ئەگە بیشی فرۆشە مەسەڵەن ئەو فرۆشارەکە بیفرۆشە ئەم جارە ئەچێ هیتر یعنی هەر گرابێ نەبێت یعنی گرانبوونی مستحیلە لەبەرەوە دوجار زیانەکار بۆ کڕیارەکە ئاکەڕێت بۆ هەڵاتەکە بس بۆ فرۆشاری ژەمێنێتەوە زیانەکە چۆن مەسەڵەن ئەگەر مادام ئاستی گشتین نرخەکان برزبێتەوە خواست لەسەر شومەکەکانی ئەو کەمە بێتەوە لە باتەوەی کە ڕۆژانە 100 پارچەی فرۆش بێ 20 پارچە 30 پارچە فرۆشە کە 30 پارچەی فرۆش واتە قازانجی کەمە بێتەوە کە قازانجی کەم بۆەوە واتە لەوانەیە کرێ دوکان بعد لەوانەیە قازانجەکە لە خوار تێچووەکەیەوە بێت لەوانەیە هەر واز لە دوکانەکەش بێنێت مەسەلەن ئەگەر کرێ دوکان باش ئەو حاڵەتانەش هەیە لە ئابوریە جا دکتۆر کامێرۆن لەم بارودۆخەیە لەوانەیە هەندێک لە خانەوادەکان بیر لەوە بکەنەوە بەدەم ئەو داهاتەی کە هەیانە خۆیان بن پرۆژەیەکی بچووکیان هەبێت یان سەرچاوەیەکی داهاتی زیایە بۆ ماڵەکان دابین بکەن پێشنیاری جەنابت لەم بارودۆخەیە چێ چون هەلی کاریش کەم بووەتەوە تەنانەت بازاڕیش هەر ساردە کاتە چی بکەن خۆی لە ڕاستی ئێستا ئێمە لە قۆناغی یەکەمە شتەکەی بە ئینگلیزی پێڵان ڕسێشن یعنی داکشانە و داکشانەوە لەم مەرحەلەیە ڕوئیە جا یەکسەر دوای ئەوە بێ بە هەڵە ئاوسان ماوەیەک ئەم داکشانەوە یعنی داکشانە یعنی خواست کەمە بێتەوە بێکاری زۆرە بێ و مەسەلەن ئیش مەسەلەن هیچ شتێک ناکرێ و هەموو شتێک وەستێ و ئیستسمارات وەستێەوە منە ئەما تا دووسێ مانگ تا وەزعەکە ئیستقرارە کە ئیستقرار بوو ئەجا دوایە کە زانیان تەواو دۆلار بە 145 ئابووری عێراق ئاوا ئاڕاستەکێتی دوای ئەوە چییە بێت دوای ئەوە هەڵاوسان ڕوئیات تا ئێستا هەڵاوسان ڕووی نیاوە بەڕاستی تا ئێستا نرخی کە بەرز بێتەوە زۆر نییە ئەوەی کە منی بینم زۆر زۆر زیاترە مەسەلەن دوای ئەوە هەڵاوسانی نرخەکان ڕوئیات کە هەڵاوسان نرخەکان ڕووی یا مەسەلەن دیسان ئەوە خواست کەمە بێتەوە کە خواست کەم بۆ یعنی ئەو شتمەکانی کە دروست ئەکرێن یەکێک پرۆژێک شتێکی هەیە بەڕاستی عادەتێکی کەمترە فرۆشێت کە عادەتێکی کەمتری فرۆش یعنی قازانج کەمە بێتەوە کەواتە تۆ ئەم کەسانی کە پێشتر پرۆژەیان هەبووە پرۆژەی بچووکیان هەبووە قازانجیان کەم بۆتەوە ئێستا تۆ بێ پرۆژەی تریش بکەیت ئەویش هەر نافرۆشێت یعنی ئەویش هەر زەحمەتەوە بەڕاستی لەم قۆناغەیە نابێ بۆ نمونە ئەگەر سەری ساڵۆنەکان بکەین پێشتر لە کاتی پارەزۆریە چۆن بووە و ئێستا چۆنە و ئێستا مەسەلە ساڵی 2020 چۆنە بێت بەڕاستی چونکە سلعەیەکی زۆر کەمە ضروری نیە و مەسەلەن سلعەیەکی تەنڕادەیەک زۆر کەمالیە مەسەلەن زۆر خواست لەسەری کەمە بێتەوە بۆ نمونە ئەوەیە چێک نمونەکان مەسەلەن دوکانی ئەوەی کە ئەشای کەمالیات ئەفرۆشن مەسەلەن کە زۆر زۆر ضروری نیە خواست زۆر زۆر لەسەری کەمە بێتەوە تۆ ئەگەر یەکێک خەڵکانە بڵێن من لە پاڵامی شێکە هەمە بڵێن مۆزەفە هەر شتێکە بچم ئیشێکی تر بکەم دوکانێکی کەمالیات دانێم مەسەلەن شتێکی تر دانێم بەڕاستی سوودێکی وای لێ نابینەوە ڕەنگە زەرەریشی لێ بکا بۆ لەبەری کە وەکو گوتم خواست کەمە بێتەوە لەسەر ئەو شتانە ئیلا شتومەکی خواردن نەبێت ئەوانە بەڕادێکی زۆر زۆر کەم خواست لەسەری کەمە بێتەوە بە زمانیش قازانجیان کەمە بێتەوە بەڵام وەکو خواست لەسەری کەمە بێتەوە تۆمان ئێستا لەوانە تۆ پرسیارکەی باشە ئەڵێ باشە بۆچ قازانجیان کەمە بێتەوە خۆ ئەوان بەردەوام شتە فرشن و خەڵک بەردەوام پێویستی بە برنج و شەکر و ئەو شتانەیە هۆکارەکەی چێهۆکارەکەی بۆ نمونە ئەگەر کیلۆیەک برنج بەڵێن مەسەلەن کیلۆی بنێم بۆ نمونە بە 2000 بێت ئێستا ئەم بیکات بە 2500 مەسەلەن با بڵێن ئێستا بە 2000 بیکڕە بە 2500 بفرشتەوە ئەو 500 دینار و 500 دینار نیە کە دوو هەفتە لەمە پێش هەی بوو کە کاتێکی گۆڕدەوە بە دۆلار ئەو 500 دینارە کەسێکی نیو دۆلاریش ناکات یعنی لەوانەیە لە بینی ڕبع دۆلارە کە کاتەوە ئێمە بۆ بە قیاسی دۆلار کن قیاس ان ریل تێرم وای فێڵەن یعنی بڵێن قیمەتی حەقیقی هەیە بەرامبەر بەو پارەیە چکە تۆ ئەو پارەیە هەر 500 دینارە نازانی ئەم 500 دینارە چەنە قیمەتەیە بەس کە ئای کۆنڤێرتیە کە ئێگۆڕدەوە بە دۆلار ئەنجازانی چەنێک لە دۆلار زەرە کردو کاوانتە ئەوانیش قازانجیان کەمە بێتەوە باشە دکتۆر ئێستا هەندێک دا هاوڵاتیان ئەم بارودۆخە بە دەرفە دەزانن یعنی ئەڵێ من زێڕێکی زۆرم هەیە یا خوبرە پارەیەکی دۆلاری زۆرم هەیە ئەیباد لە بازاڕە ئاڵوگۆڕی پێکات ئایا ئەمە ڕێگایەکی تەندروستە یا خود دوجار ئەش زیان بە ئابووری خۆیەکێنێ ئەو کەسانی کە پسپۆڕی ئەو بوارە نین بەڕاستی زۆر زۆر زەرەرگەن بچن معامەلە بە دۆلارە و دینارەوە بکەن سەری کەسە حاڵەتێک ڕوویاوە لە بازاڕ بانکی مەرکەزی خۆی ئەڵێ قیمەتی پارەکەی من 146 بێت ئەنجا گەڵایەکە خەڵک ئەڵێ نەخیر ئیلا 140 ئینجا گەڵایەکە کاکە خۆی وا ئەڵێ خۆی دروستی کردو ئەڵێ قیمەتی ئەمە کەمترە لەو قیمەتی کە پێیەوە کەچی خەڵک خۆی قیمەتی بۆ دائانێ ئێنابێ 100 لە 100 دۆلار چێتە سەر 146 کە چێ سەر 142 بۆ خەڵک ئەچێ چییە کە خەڵک ئەچێ بازرگانی بە ئاڵتون و بە دراوەوە ئەکات ئەو دراوەی کە هەیەتی پێشتر گۆڕیەتی بە 125 ئەچێ ئێگۆڕێتەوە بە 135 لە بازاڕەوە بە 140 بە 142 و ئەزانێت یەتەوە خوارەوە کاکە نایەتە خوارەوە ئەم شتەی کە ئێڵم لە سانەوە نۆنی لە سانسێ بە هیچ شێوەیەک تۆ ناتوانیت مامەڵە بەو شتانەوە بکەیت دۆلارەکەت دانێ لە ماڵەوە هەتا ستەیبڵە بێ ئەو کاتی تر بە پێی مەسوفاتی خۆی دۆلارەکە دەرمێنم چۆ بیگۆڕە و بە پێی مەسوفاتی خۆی بیگۆڕە ئەمە بە هەموو شێوە غەڵەتە یا بازرگانی کردن بە ئاڵتونەوە کە تۆ پسپۆڕی ئەو بوارە
بارانی تو مثلا مسائلی عالتون بندی با بورس عالمی و مثلا تونات وانید آو واربلان آو متغیراتانی که تأثیر لبرزیونزمی مثلا برزیونزمی عالتون بابین متغیری کی تابعه اما این تر متغیری مستقل بود من اگه استیمولیت لامریکا بیت آو عالتون برزه بیتو آو استیمولیتی که بابین مثلا رنک وقتی لگال باید مثلا اداری ترامپ رنک وقتی لگال کنگریس مثلا بایدن به قراری که تری الان استیمولیت بکات عالتون دوای برزه بیتو مثلا اما کسانی ساده امشتن نازن و راستی زحمت تو تداخلی اوشتن بکی با وقت من که من لینه چند جار هوارم که با اقتصاد ایرانی اولیه تو بلی ولات من بود دو میلیون یه تو سر میلیون اقتصاد ایرانی برگه اوشتن نگرید او چه سه میلیون تمنو ویرتان چه سه دو میلیون و نیو سه میلیون مثلا خلقانی که زور زرین کرد لبرو من ریکومندی خلق کم که بهیش تداخلی امشتن مکان و آو دو دینارانی که اساس خلق هیتی بهیش است هر امر رو که اساس ساکن چه بیگوره تو با صوت شلوسی و چون که لابی با صوت شلوش شو بس لسرو صوت شلوش شو آبی لعنت صوت پنجاه به صوت پنجاه پنج به صوت شلوش به صوت اتله چنک بپی وی که بانک مگزی چنک پر آخه بازارو بس از هنم لخوار صوت شلوش شو نبی صد لصد